ئومێدەکەین بتوانین شەڕتان لەسەر بکەین کە خۆمانیش بەشێکین لە ئێوە، ئێمە خۆمان لێوە جیا ناکەینەوە. معاشەکەی من 1,347,000ە، 5 مانگە نەمدیوە. وا نەزانن ئێمەش گیرفانمان پڕە و گوێ نادەینە ئێوە. ئێمە وێرانترین لە ئێوە، لەبەرەوە ئێوە ڕەنگە مناڵەکانی خۆتان بێتە سەرتان. ئێمە ڕۆژانە کەس مناڵی شەهیدەکانمان دێنە سەرمان کە فلسێک لە گیرفانیانە نییە. ئەوەی باوکی ماوە باوکی لەگەڵ یان ڕوا هیچ نوێ بیواتە ناوشار، ئەی ئەو لەگەڵ کێ بڕوا؟ پارێکی پێ نییە و لەگەڵ کێشا بڕوا بە ناوشار، لەگەڵ کێشا بڕوا بۆ جێگایەک؟ ئەبێ بچێتە کونی ژوورەوە لەبەر تەعنەی دوو حازی خەڵکی نامەرد، ئەبێ بچێتە ژوورەوە نێڵێ مناڵەکانی دەرچنە دەرەوە. بەسەر ئەوەیشەوە نە دینارێ لە بەخڵێ و نە باوکیان هەیە. دێن وەکو ئەوەی ساکە تەلەفۆنم کرد بە بەرچاوتانەوە مەلابادی، وتم پیاوە هاتێ بە تێڵایەکەوە بۆ ماڵ ئێمە. حەقی خۆیەتی کوڕەکەیم بەکوش داوای ساڵێ بۆ لە ناو قایمەی شەهیدەکانە کە ئەرزێ دێنە کوڕەکەی من نییە، حەقی خۆیەتی. پێشمەگەی دێرین هەیە دێڵێ فلسێ لە گیرفانمان نییە، نیمە قات بکەمە بەر مناڵەکانم تەعنەم لێدەن لە ماڵەوە. کەم بتوانین تۆزێ لە ئازارەکانی پێشمەگە دێرینەکان و کەمەندامان و زیندانی سیاسی و ئەو چین و توێژانەی کە ئێمە قڕمان کردووەتە سەریانە تۆزێ لە ئازارەکانیان کەم بکەینەوە. وەعتان پێدەین، شەرتان لەسەرەکەین و چیمان پێ بکرێ بۆتانەکەین و ئەگەر پێمان نەکرا لە هەر جادەیەک خۆپیشاندانتان کرد، من و ئەم جەمیل هەورامیە دێن لە پێش پێشتانەوە دانیشین، پشتیوانیتان لێەکەین، هەرچێ بتوانین بۆتانەکەین. لەبەرەوە پیاوەتی و گەورەی و شەهامەتی ئێمە بە ئێوە، ئەگەر ئێوە نەمێنن ئێمە مناڵ بەبەر دەرمانەکە لە شار.